ئەمزانی ئەگە کوڕ کچێک بڕۆنە دەرەوە عاقیبەتی باش نابێت ئەمزانی شەیتان زەفەرمان پێوات باش ئەی هاوار ئەدی ئەوە جاری لۆ قسەت نەکرد لۆ بەمنت نەگۆ لۆ ئەتۆ خیانەتت لە من کرد لە داکت کرد لە بنە ماڵەکەتان کرد نەمێرا هیچ بڵێم ئەمزانی باش ماوەیەک تەندروستیم تێک چوو چوم بۆ لای دکتۆر قسەی بکە دەی ئەمزانی ئەنجامیەوە غەڵەتە مەرەوە بێت خودای تۆبە تەلەفۆنم بۆ کرد خودای تەلەفۆنم بۆ کرد خودای تۆبە وتمە ببیتە داوام وتی باش بەڵام تۆ درۆم لەگەڵاکەیت تۆ حەملت نییە کە دوای فەحسەکانم بۆ ناردەوە تێگەیشت تازەکان لە کات درازاوە وتی ئێمە داوات بەیانیەک تەلەفۆنم بۆ کرد سێرەکەم لە هەموو شوێنێک منی بلۆک کردووە لا حول ولا قوة إلا بالله خوای تووشی چقدر ساعتێکی بوومە ئەمن دوای ساعتێک بەڕقەمێکی کە نامەی بۆ ناردم ئەوە منە ڕۆم و بەجێ دەیەڵم نامبینیتەوەی تر لە وڵاتە نامێنم منی بە دەردە سەریەوە بەجێش قوڕی کرد بە سەری منە بەسە بەس نا تۆ تازەی ترێ بە هەموو شتێک بزانیت ئەبێ تۆ ئاگادار بیت هەوڵما خۆم بکوژم ویستم خۆم بکوژم ویستم لەسەرم دنیایە نەمێنم تەلەفۆنم بۆ کچێکی ڕەفیقم کرد پێیوتم بۆ خۆ دەکوژیت بڕۆ بپارێنەوە دوعا بکە بشکم خوا یارمەتیت بە ئیتر زۆر دوعام کرد زۆر لەخوا پاڕامەوە لەبەرەوەی غەڵەتم کردبوو شەرمەزار بووم وتی دوعا بکە کە دوعام کرد زانیم چەند غەڵەتم ئەستم بە تاوانە کرد بەرامبەر خوای گەورە ئەستم بە غەڵەتە کرد ئەوە بوو تۆ هاتیتە داوام ئێستاش کات لێکم یەک داواکاریم لێدەیە بمکوژە با لە کۆڵە و ژیانە بمەوە بمکوژەیتر ناتوانم ئاوا بژیم بمکوژە دەتکوژم مامۆستا وەکو شێتم لێ هات بێخە جێم لێ بکە لەبەر خاتری خوای گەورە لێت دەبورم بەڕاست لێم خۆشە بیت لەبەر خاتری خوای گەورە حورمەتی خۆت و خانەوادەکەشت دەپارێزم ئەزانم داوانەکەم گەورەیە بەڵام بەڕاست لێم خۆشە بیت توخۆ لای کەس باست نەکرد نا هیچ قسەیەکم نەکردووە لای داگیشت نا بەخوا هیچ وشەیەکم نەوتووە لەسەرەوە بابەتە بەڕاست لێم خۆشە بیت خوایەکیان زۆر سپاس خوایە ئینشەڵڵا بچیتە بەهەشت زۆر سپاس دەکەم من زۆر مەمنونی تۆم هەتا ئەمرم قەرزاری تۆم من زۆر سپاس دەکەم بەڕاست هەروە بووی تۆ دڵێکی زۆر باشە هەیە
خوای جان بەدڵی خۆی لەگەڵ بکە یا ڕەبی ئینشەڵڵا بچیتە بەهەشت خوا لێت ڕازی بێت زۆر سوپاس دەکەم